عياري من قتابي دخويني لناوندي دروا بنازو في زام وقبل بلي هولندي دوين تساوم بيكود لن يزيشي مالبندي بيم قد عايزان دبم تانيا توم لا بصاندي قواني وقت زوان تركي فارسي تايلندي زواني وقتهم نديتيا لا زالي وركندي نازانم بولا قلمن خريشي في الوفندي استوك زاري زاران بيومنا كي بيوندي هول يرد لصر جرم حتى الصير يدر بندي اشيرني دلي قندي دلي تري بيوندي صيد وغليفة وملا قطن داوي كمان دي اي لبر نعزي الشوي يا لبر بعزي بندي سرسام وتعزوب ماو سونا بقول لي وبندي وق عزيز ويسيد الله اكسي ماسد بتسندي باي دار بكاكوشن بيبلا بخوايا كوري مام هوش منديا كوري مام هوشنجا بسطامتي هوش مندي شادي سردار رشبوشي بزدي مردو رندي ورد باللباسي حوايد دمصات بندي لقل صفي الصالي بجيب الشرف مندي عندامي صالي بوتي لمن دل مندي ما دبكا وليري دايلم وكو ما مندي عيد الله يسند بودخم بصورتي بقرة هلا برا بتساوي دمرم ضلي لا تسقرة لبرسر سينجي دمرم ضلك شين السوبرة سو مزجوان دوني بو يار محتاي برا دايشي عقايلين ابو صاني ملم بخاي برا ناغرم بتمجواني مشيلي وخطرة بدنزني اوان ددا بتساو بين ضلي ورا بو بعضو كوراني دانشتي وبرام برا عقايل بوتاني بي زلدي او بيغمبرا شاد بن اهلي جي شعبي هرباي دار بفرا هوش مندي ما موشنجي بو بندي تعزيز سرا دايما بو مصر ورا هاي مرات وبرودي خيالات ولا شوستان زي ما قال لو مش ضيدا روح داني من الصر الاسطان قاسا غمك هاي للص وقت رياشي تركستان هذا اوان دم لي بقري ممكن بغيرم بدستان مشاور زي مرزي مكر لختي افغانستان بعد صرتو بجيرم لكوميت الشعرستان ارزان بتساركت بيورعنو باوي ونستان ورا شيشي كردستان بعد سخينني ودستان هاوراس دقل تبيات دور بين لمال فرستان زانيار بلنا الشيليدا دايلن ببير راوستان صار قاعدي كاوانيا بشويري تساوي فستان ما دام نوزاد ديربي اسمنا بين نقصتان بو احمد كوراني دايلن مندو هالبستان باي دار بكاكريات دايلن بخوشي دوستان بوسنت يكان بوم شادن شاد السيداد وداستان هاي قسم الذي وقته زوان وبينا نكيزين باليمن مروا ظلم مشينا لا تاويش قزواني توت زرق وظلم برخوينا بخن دواني قامكا بنا ساوت هلبينا اقري خمو حسرتم لا ضل لا دامر شينا بيني اشكو ضلدارا قولوا وفاو بلينا لا برخاتري تساويتو هولين خوش ترين شوينا خودن يا كاول نابي زار زار بمدوينا دم بخن دو بدوي داس بزر فدابينا زار زار ساوم لي داقرو بروم لي التشينا بقوشي وساوانت أستوشم برفينا طاقوني قاو نازيتو شيرين وغمروينا بقرباني توينكم
پارە و ماڵ و خەزێنە سیاوت لەسەر ژێڕم شێخ شەروان و عەوێنە زانیار بەر نەشەی لێدا لێی دەڕەمبەی لێبێنە بۆ ڕەنجە ئەڵمانی بژی مەردی بێوێنە برای کاک ڕابەریا خوایە لێ چەند مەستێنە شاد بێت لە هەولێری پێم نەڵێ بێ بەڵێنە کاروانی هێرشە ڕەشی وەک چێوی هندرێنە بۆ هەریان بلباسی دووبارە ناوم هێنا قوربانی سیدادی بێ پارە و ماڵ و خەزێنە قوربانی ئەحمەدی بێ پارە و ماڵ و خەزێنە Çöp çöp. ئای تیرێکیدا لە زەرگم بە گۆشەی چاوی ڕەشی کە جوانی تۆ دەبینم ئەچمە زەوی سەرخۆشی خۆشە بەرامبەر یاران دابنیشیمەی بنۆشی ڕوخساریدا پۆشیوە بەلچێکی سەرپۆشی خوایە مێردەکەی بمرێ لێی بکەم سەرخۆشی مەگوڕیانە مامەشی وەک ڕیعانەی بۆرخۆشی ئەمن مەزبوری تۆمە و ئەتۆ گرانی دەفرۆشی شەو و ڕۆژ بۆ دەناڵم هەر وەک سۆفی و دەروێشی ساڵیانی کاوانیا چەند لەگەڕ و لە جۆشی بۆ ئازۆ سەرەتانی نەڵەی لێم فەرامۆشی پایەدار بێ کاک نەوزاد بیبینم بە دڵخۆشی داستانی کۆسرەتی پایەدار بێ ئیشاڵڵا نەیبینم بە ڕەشپۆشی بێ بەڵا بێ ئارەم شادی ئارەم چاوڕەشی دۆستی ئەمە ساڵەیە شادی ئارەم چاوڕەشی گەیلانی دلای بەر با دوایە نەخورێ بەشی ئای لە تاویش خوزوانی تۆ ئەو دڵم مات و مەلوولە هێندە شەیدا یەکدینە بووینە گوڵ و پەپوولە ناوێرم پێ بڵێم ماچێ ڕادەپەڕێ و عەزوولە شەوان تاک و بەیانی بە فەیسبوک مەشغوولە خوایە بیکەی بەنسیبم ئەو چاوڕەشەی خژلوولە دەنێرمە داواکاریت هەرچێکی پیا و ماقوولە بەندە لە دووری باڵت دایم مەستێکی فولە شەو و ڕۆژ لە مەیخانەی مەستی بادە و کەعوولە قوربانی چاوی تۆ بێ هەرچێکم پارە و پولە ئیسکانت لەسەر جێڕم مەخسووس باچەی پەپوولە ساڵیادی کاوانیە دەڵی کەتی مەجوولە شادی سەردە ڕەشپۆشی پیاوانەوە بە وسوولە لە خۆشیە و هۆشمەندەی دەمە دۆشکەی دوولوولە بۆ شێرزاد بلباسی بژیە و پیا و ماقوولە پایەدار بێ کاک سەفید دایمە شەبە کەیفوولە ئەندامی ساڵی بۆ ئەمات و مەلوولە ئەو ئەندامی ساڵی بۆ ئەمات و مەلوولە ئای شەو بۆ یارە جوانەکەم ئەوەی وەفا بێنی تا نازانی ئامازیاخی شێت و شەیدای جوانی تا
هەر من هاواری تۆمم ئەی تۆ هاواری چیتە سەیری دڵی شێتم کە دەسووتێوە کبریتە لە بەرەو مەمکەی دەبەرم چەند خوڕ و تند و قیتە هێندە زەنگ و زۆر زانم عینەن دڵی عفریتە بەخۆی چەند شۆخ و شەنگە کابرای مێردی ساقیتە بۆ کاوە یاخیە ئاواتم سەر بەرزیتە شادێ باز و کورانی چی دەڵێم بە تەختیتە قوربانی بۆتانی بێ دهۆک لەگەر زاویتە شادی ساڵەیانە بۆنگۆی هاوشریتە بۆ تایە پەی ساڵەیان بۆنگۆی هاوشریتە عشرني دڵی شەربەتی جوان و ڕەزا جەنەتی سینکاتانەی دەوڵەتی ئەمن و ئیمانم وایە لە سارە من بەمنەتی بەختەکەی منیش ڕەشە وە خاڵی سەر ڕوومەتی تازە یار بۆ من ناوێ شانی گرتم نەکبەتی بۆ فەرەنجێ شعبی دەتناسم بە هەیبەتی پایەدار بێ کاک نەوزاد ئەشهەدوو بلیمەتی بۆ سیداد و داستانی یاخوە شادر کۆسرەتی بۆ ئارەم چاوڕەشی ئەو شۆ بۆ بێتاقەتی دۆستی ئەمە ساڵەیە بە دوور بن لە نیگبەتی گەیلانی دلای بەر ئەوان دەستمە خزمەتی دۆستێکی دیر پەیداکە نوێ لە ناو پاکەتی زیاد بین عشرنەوە دڵی نەباتە هەڵەڵی ئاوی عەیاتە تەلەفۆنی بۆ دەکەم سیم کارتەکەی قەپاتە بەختی من هەر خەریشی ئینستا و سناوچاتە دوێنێ بینیم لە خەتە نەزانی کزوماتە پێم گۆ سڵاو ژیانەکەم بۆ لە خەتی بەم کاتە دەیگۆ بەخوای لەبەرتووە چاوەڕێم دوو ساتە خۆشە بێ ئامێزم دەزانم سە سەرماتە پێم گۆ سوێن بە خودایە پاشای گشکایناتە لەبەر چاوی تۆ نەبی جێدێڵمە وڵاتە عشقی تۆ چۆت لە خوێنم دڵی مخەدەراتە تاکەی چاوەڕێی تۆ بم بێ تۆی کارە ساتە بابدە تۆم نەداتێ سیمسارە و دەستەڵاتە بێ بەڵا بێ داستان بەزگال بێ ئەو خەڵاتە پایەدار بێ کاکسیدات زۆر ئاغا تەبیعاتە داستانی کۆسرەتی دڵی پاشای وڵاتە بۆ ئەحمەدی کورانی نەشەی فولە و قەپاتە پایەدار بێ کاکەریات ئەو بەندانەی خەڵاتە لەگەڵ لە هەولێری وا بۆی دەڵێم بەو کاتە بێ بەڵا بێ ڕابەر زۆر ئاغا تەبیعاتە ئەو ڕابەرەی نەرویزی دەیناسم کارە ساتم چوب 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 ئای لێرە ماڵمان بال دەکا دەڕوا بۆ بێژینگە بەسەر ناوێرم مەکسەی ماسکەم لەبەر پۆلیس و ئاسکەر هانای بەبەر خوای لەبەم دومینم بەبەر پێغەمبەر هەناسەکەم مەڵکێشە لای دڵم دەرچوو و کەر لای من دەسووتە ڕانیە و بتوێن و پشدەر هەموو کەس دۆستی خۆی گرت ئەمن و تو خاکمان بەسەر بۆ ماچەکەت هەرزانە کانی پاکە واغزەلەر بۆ ڕەنجە ئەڵمانی بەسەر چاو و بەسەر سەر داستانی کۆسرەتی لە فەرمانی ناچمەدەر لەگەڵ سینات کۆسرەتی خۆشمەوێ بە پێغەمبەر کاوانی ساڵی وەستاوم دەستە و نەزەر بۆ ئاجۆ سەرەتانی پایەدار بێخوایە بەو بەندانە دەستمە سەر هەر پایەدار بێیاندام پایەدار بێیاندام بۆ خۆم بۆی دەبمەنەوە کرد بۆ فەرەنجێ شعبی وەستاوم دەستە و نەزەر لەگەڵ کاوە یاخی لە یەک نەبن پێغەمبەر لە یەک نەبن پێغەمبەر